سڵاو و میهرەبانی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم لە زانکۆی چەرمۆین لە چەمچەماڵ باس لە بابەتی شاشە چ کاتێک مەترسی دروست دەکات دەکەین سەردانی دکتۆر ملکۆمان کردووە بۆ خستنە ڕووی بابەتی زۆر گرنگ لەگەڵمانا بن سڵای خوای گەورەت لێبێ کاک دکتۆر گیان. سڵاو لە بەڕێزتان و بینەران و بیسەرانیشتان. زۆر سپاس بۆ پێدانی ئەم دەرفەتە مەمنونین. سپاستان ئەکەین بۆ ئومێدین بەسوود بێ بۆ هەموو لایەک ان شاء اللە. کاک دکتۆر شاشە بە هەموو جۆرەکانیەوە بۆتە پێویستیەکی سەردەمی لە هەموو ماڵەکاندا بوونی هەیە بەڵام ئێمە چۆن منداڵەکانمان لەو مەترسیەی کە بەرکەوتنی شاشە هەیە بە تایبەتی لە تەمەنێکی بچووک چۆن بیان پارێزین؟ سپاس پرسیارەکەت شتێکی زۆر کۆنی بیرم خستەوە زۆر دڵخۆشم کە پرسیارەکە ئێستا ئەڵێی شاشە بۆ نمونە کە ئێستا بۆتە پێداویستێکی ماڵ چۆن ترسناکێ من ئەوم بیرکەوتەوە کە لە 2011 کۆمەڵی بەرنامەم کرد لەسەرەوەی کەوا شاشە زۆر ترسناکە بە هەموو خەڵکمانەوە تەمان چی یەکەن زوو لێی دوورکەونەوە بەڵام کۆمەڵێک دکتۆر کۆمەڵێک ناشی کۆمەڵێک خەڵک کۆمەڵێک خەڵکی هەڕەمەکی زۆر بە خراپی لەوە کەوتەوە دوای حتا ڕەدیان دامەوە ئێستا هەموویان خۆیان لە ناو کاریگەریە ترسناکەکە ئێمە پێشەوەی کە بکەوێتە کاریگەری زۆر خەتەرەوە ویستمان خەڵک ئاگادار کەینەوە بەڵام کۆمەڵێ دکتۆر کۆمەڵێک کەس کۆمەڵێ پسپۆری دەروونی و پەروەردەیی ئەو وەختە ڕەدیان داینەوە و کۆمەڵە بوونە باعیسی ئەوەی کە کۆمەڵێکی مناڵی زۆری ئەم وڵاتە لەناو بچێ بەهۆی شاشەوە کە ئێستاکە ئەوەندە کاریگەریەکانی ترسناک کەوتوتەوە لەسەر خەڵک کە بەڕاستی نە هیچ وەزارەتێک لە حەقی دێ نە کۆمەڵگە لە حەقی دێ و نە بەڕاستیش خێزانەکان لە توانایانە هەن. ئێمە لە ناو واقع حاڵێکی زۆر تاڵاین. ڕۆژانە بینین دەیان مناڵ، سەدان مناڵ بڕیاری لەسەر ئەدرێت تەواو دەرچوو لە دەست. بە ناوی ئۆتیزم، بە ناوی ADHD، بە ناوی فڵان، زۆرترین هۆکارەکانیشی ئەگەڕێتەوە بۆ بەکارهێنانی شاشە. خەمی گەورە ئەوە بوو ماوەیەک مۆدیلێک دروست بوو لە زۆرێک لە شارەکان، بە تایبەتی لە شارە گەورەکانە مۆدیلێک دروست بوو چۆن مناڵەکەت سەلارە بێ ئەیان خستە بەردەم شاشە ئەیان خستە بەردەمی مۆبایل تەلەفیزیۆن ئایپاد و دوای ئەوساوە هەتا تر ئێکسبۆکس و ئەو شتانی کە هەبوون ئەو کاتە من چکە خۆم نیمە و ماڵ و مناڵی خۆم زۆر معلوماتم نەبێت لەسەری بەڵام کۆی کە خەڵک باسیەکە کە بینین بەڕاستی کارەساتێکی زۆر گەورە کەوتەوە ترسناکێکی زۆر زۆر ترسناکێکی خەتەر کەوتۆتەوە ئێستاکە دایک و باوکەکان ویستیان مناڵەکانیان سەلار بن، بەڵام لە مونتەهای سەلاری دەریانیان کرد، گەمژەیانیان کرد، ناتەواویان کردن، عەقڵیان فڕاندن، هۆشیان نەمان. ئێستە زۆرێک لە خێزانەکان کە گوێیان لەم قسە بێ ئەڵێ ئای دکتۆر ڕاستەکەی چی بۆ خۆمان کرد. مەئساتێکی زۆر گەورەیە. هیچ مەئساتێک لەوە گەورەتر نییە کە ئێمە ئێستاکە سەدان هەزار مناڵ ئەتوانین بڵێین لە کوردستانا کەوتوونەتە ژێر کاریگەری نەرێنی ئەلیکترۆنیاتەوە. یان شاشەوە ئێمە ئەلیکترۆنیات بە شێوازێکی عام و و شاشە بەشێکە لە ئەلیکترۆنیات بە شێوازێکی تایبەت ئێستا بارێکا ڕۆشتووە بەڕاستی خێزانەکان نازانن چۆن بیگرنەوە بەڵام لە هەمان کاتیشا هێشتا کۆمەڵی خێزان تێنەگەیشتون لەوەی کە زۆرێک لە خێزانەکان هێشتا هەر تیایان بەڵام ناتوانن مناڵێکی توش بووە کەچی سەرەکی مناڵەکانی تریش ئەلیکترۆنیاتی بۆ دابینەکات ئێمە ئێساکە مەئاساتی گەورە گەر ویستمان بزانین کاریگەری ئەلیکترۆنیا چۆنە با بڕۆین لە مەکتەبەکان سەیرەکەین لە 20 مناڵا لەوەیە دە بۆ دوانزەیان ناتەندروست بن ئێستاکە لەوێ تۆزێ ئەم قسەیە ئەوانەی تۆزیە بەناوی عیلمەوە قسە ئەکەن و ئەیانەوێن بێ ئێمە ڕسێرچی ناوێ خۆمان واقع حاڵ دیارە لەناو بوارەکەدا لەناو بوارەکەیە مەکتەبەکان هەمووی شایەتی ئەو حاڵەت ئەوەی مامۆستا بێ ئێساڵێ ڕاستە جیلێک هاتووە لە وێنەی نییە جیلێکی زۆر ترسناک هاتۆتە پێشەوە. جیلێک هاتووە کە بەڕاستی هەڕەشە لەم وڵاتە ئەکا. نە ئەنفال ئەوەندە زەرەری لێداین، نە یانی کارەساتی ئۆتۆمبیل و سەیارە ئەوەندە زەرەری لێداین، نە شەڕی ناوخۆ ئەوەندە زەرەری لێداین. ئێمە جیلێک نەما لە دوای ئێمە بتوانێت کە ژیانمان هەڵگرێ هەموو ئەوماش ئەوە بوو کە بە ئەو ئەو خراپ بەکارهێنانی ئەلیکترۆنیات کە گەیشتە ڕادەیەک کە پێی ئەڵێن بەربەرەڵایی بەکارهێنان بە شێوەیەک بەکارهێنرێت کە بەربەرەڵایی دروست. لە بەکارهێنانیا هەیە. واتە ئێمە ئێساکە بۆ نمونە لەوێ زۆرێک لەو کەسانە بڵێ نا شاشە چەند ساڵ هەیە بۆ کاریگەری نەکرەوە. بەڕێزان شاشە کە خۆی ترسناکیەکەی لە کوێ دەست پێکا؟ یەکەم شت کاریگەری و ترسناکی شاشە لە تەمەنا دەست پێ ئەکا واتە لە تەمەن چ تەمەنێک ئەیخەیتە بەردەی ئەو مناڵە تا تەمەنی ئێمە بچووک بێ مناڵێک مەترسیدارترە بەڵێ تا تەمەنی منداڵەکە بچووک بێ بە هیچ مەترسیدارترە شێوازێ خوار پێنج ساڵ مناڵ نابێ شاشەی تەلەفیزۆنیش ببینێ من ئێستا جورئەتەکەم ئەوێرم جاران هەر ئەموت خەتەرە سەدان کەس دەمی لێ کردمەوە. بەو شێوە بەربڵاوە مەترسیەکانی بڵاو بەڵام نەبوونەوە. ئێساکە کە دەرکەوت من الحمدللە ویژدانم ئاسوودەیە کە زوو ئاگادارم کردنەوە ئێستا مقابەلەی چەندین کەسم لایە دکتۆرم لایە کە دە ساڵ پێش ئێستا ئەڵێ نا زۆر شتێکی مۆدێرنە و هەموو ئەوروپا و هەموو جیهان بەکاری ئەهێنێ و دکتۆر هەیە با بڵێن نەوعێک لەوانە بڵێ عەشایرانە بڕیارە دا و چییەکا ئەو وەختە وایە وت بەس ئێستا هەمان ئەو پیاوە بەرنامەیم لایە کاڵێ چی ئەڵێ ترسناکە زۆر خەتەرە زۆر بەس چییە جیلێکی فەوتان خەڵک سەیر ڕۆشنبیرەکە ئێمە ڕۆشنبیرەکان زۆر کار بە تایبەتی وانی لە بواری دەروونی و پەروەردەیە کاریانە کرد زۆر زەرەریان لە خەڵکدا و کۆمەڵی خەڵکیش هەن هاتوونەتە ناو تربیەت و ئیشیان تربیە نییە ئەوەش زۆر زەرەری زیاتر دا. وە کۆمەڵێک کەس هەیە کە خۆی ئیشتیاقی هەیە و کۆمەڵێک سوودی لێ بینی، ئێمە جیلەکە بوو سوودی لێ بینی، بۆ؟ لەبەرئەوەی لە مناڵییە تەکوینی مناڵییان کامل بوو، ئیجتماعیان ڕێک بوون، کۆم لە ڕووی کۆمەڵایەتییەوە، لە ڕووی ویجدانییەوە، لە ناو خێزان باش. دوای کە ئەم هۆکارانە هاتن سوودیان لێ بینی. بەڵام ئێستا گەورەترین خەتەریاتەکە لەوەیە کە زۆر زوو ئەخرێتە بەردەم، مناڵ زۆر زوو ئەخرێ. ئێستا مناڵێک پێش ئەوەی کە بێنە ئەم بەرنامەوە کە بینیتان، ئەوە لە پێنجوانگیەوە خراوەتە بەردەمی ئەلیکترۆنیات سەیری کە چی بەسەرا هاتوو کە بەو شێوازە کە ئەخرێتە بەردەمی ئەم کارەساتە دروستە بێت دووەمیان ئێمە کە مناڵ ئەگەر هاتوو بۆ نمونە شاشەش هەبێ بەڵام پێکهاتە با بڵێن کارە لایەنە کاریگەرەکانی تری ژیانیش هەمووی بەرپا بوو بێت جوان بێت تەندروست بێ قەیچێکە بۆ نمونە پەروەردەیەکی کۆمەڵایەتی جوان هەبێ تێکەڵاوی کۆمەڵایەتی هەبێ بۆ نمونە سەردانی کردن و ئەوانەی کە وەکو خۆی هەبێت بۆ نمونە کۆمەڵ مناڵ لەناو خێزانە زۆر بێ ئەوانە هەموو هەمووی سفر بۆتەوە ئێساکە کامووی سفر بۆتەوە و خێزانیش هەموو یەک دوو مناڵی تیا وەک جاران نیە هەشت نۆی تیاێ گشتی یەک دروستکە اینجا لەگەڵ ماڵی ئامۆزایە بۆ دە شەوێکە بۆ حەوت کەس دە کەس وایان نا هەر لە ڕێژەیە یەکێک لەوانە لە 2020 وەزام ئیحسایە کراوە کە ئەڵێ لە پۆین لە تەقریبەن 7% خێزان پێکهاتەکانی دابەزیوە واتە ژمارەکانی دابەزی لە کوردستان بەڵێ زۆر مشکلەیە 7% کە دابەزی بزانین چ کارەساتێکە یعنی ئێمە کە بۆ نمونە کەواتە ئێمە لە 100 کەسا لە بنەماڵەیەکە جارێ هەر حەوت لە ڕێوە کەمین کردو ئینجاش بگرە ئێساکە کە خراپترە بەس ئەوەی بەهۆی چیەوە زیاد بووەتەوە لە بەرەوەی خێزان زۆرتر دروست بووەتەوە جاران خێزان کەم بوو مناڵی زۆر تیا بوو ئێستا خێزان زۆرە مناڵ کەمە ئەلێرە تۆزێ تەعویز بۆتەوە ئەویش کارەسات دەخاتەوە لە داهاتووە کەواتە ئێمە لایەنە کۆمەڵایەتیەکە ئەو لایەنە کۆمەڵایەتی کە لە ناو خەڵک تیا ئەژێ ئەمە زۆر لاوازە کە زۆر لاوازە کاریگەریەکەی زۆر خەتەرترە بێ چەند قاتە بێت ئەتوانین شاشە بڵێن تا دە لاوازتری دەکات ئەوەندە ترێ بێ ڕاستە دە ئەوەندە بێ خۆی کە شاشە چ کاتێک کاریگەری ئەکات لە چ کاتێکا وەک کەڕوو ناو ناخی ئەو مناڵە ئەگرێ؟ ئەگەر زۆر زوو خرایە بەردەمی خوار پێنج ساڵ بخرێ. دوو ئەگەر هاتوو ئەو مناڵە لە ناو ژینگەیەکی سادە و سانا و بێ دەنگ و بێ کۆمەڵایەتی و بێ مناڵ و ئەو بوارە لاوازە هەبێ زۆر زۆر بەو خێرا واتایە گەشە ئەکا. منداڵەکە بە تەواوەتی وجود و جەستەی ناو شاشەکەیدا لەو ژینگەی کە ئیتر تێیدا ئەو دەژی دادەبڕا. شاشەی هەیە ئینجا دوای ئەوسا چی ئەکاتەوە ئەم مناڵەیە ئەبێتە لەگەڵ هەموو ئەو هەموو توانایەی کە هەیەتی مۆجەهی ئەکا ئاماژەی ئەکا بۆ کوێ ئەینێرێ بەس بۆ تەنیا بۆ ئەلیکترۆنیات دایک و باوکیش خۆیان ئێساکە دایک و باوکی جاران نین دایک و باوکی جاران سەیرەکە زۆرترین کار لەگەڵ مناڵا بوو من ئێستا لەوێ دوای ئەمە بڵاو بکرێتەوە زۆر دایک و باوک دەڵێن نا من دایم لەگەڵ مناڵەکەشما بوو ئەو قسانەی ئێمە زۆر ئەزانین چەند لەگەڵ دایکە ڕاستیە دەبێت دایک قبوڵ سەرەکی بکرێت خۆی لە مەتبەخایە وەڵێ دایم لەگەڵ مناڵەکەمە لەگەڵ مناڵەکە نیە لەگەڵ قاپەکە لەگەڵ کەوچکەکایە لەگەڵ کەوەنتەرەکایە لەگەڵ چییە دایکێک ئەڵێ من دایمەن لە ماڵەوەم خەریکی ئەوەم خەریکی ناو ماڵ ماڵینە مناڵەکەی خستۆتە بەردەمی لەعابەیەک خستۆتە بەردەمی ئەلیکترۆنیاتێک ئەمە خاڵی دووەم خاڵی سێیەم وتمان یەکەم شتیان چییە کاتێک کە کاتێک گەر زوو بخرێتە بەردەمی زۆر خەڵک وریای ئەمە بێ خەڵک هەتا مناڵ لە تەمەنی کەمتر بخرێتە بەردەمی ترسناکەی زیاتر بێ هەتا مناڵێک لە ناو بیئەکەی ئیجتماعی زۆر پڕ نەبێ بخرێتە بەردەمی ترسناکترە بێ سێیەم، هەتا هۆکاری بەهێزکەر هەبێ بۆ ئەو توانایانەی کە شاشە بەهێزی ئەکا وەکو لەعابە. بە تایبەتی لەعابە دوایش لەوەی کۆمەڵی خەڵک بیوێ ڕەدی ئەو قسەیەش باتەوە ئێمە هەموو شتێکە سەلمێن کە لەعابە لە ڕووی تەربەویەوە لە ڕووی تەربەویەوە بە شێوازێکە بێ بدرێتە مناڵ وەکو دەرمان وایە ئەم لەعابەیە بۆ بەهێزکردنی چ توانایەک ئەو لەعابەیە بۆ ئەبێ بزانێ نابێ هەڕەمەکی لەعابە بەکاربهێنرێ یاسامان هەیە قانونمان هەیە بۆ لەعابە وەک ئەو وایە تۆ بە زۆر وەک ئەو هەموو دایک و باوکانی کە ئێساکە بۆ نمونە مناڵێکە لەم چەند ڕۆژە بینیم تووشی شەکرەی بووە بەهۆی چیەوە دایکەکە خۆی چووە لە سەیدەلیەکەوە هەر لە لای معاونتوبێک و دەرمانی بۆ وەرگرتووە پێی داوە ئێساکە کارەساتێکی تیا خوڵقانووە کە بەو شێوازێ کە دکتۆرەکانی ترژی ئاماژەیان بۆ کرد بڵێ ئەو دەرمانەیە کە زۆر بدرێت لە پێنج ڕۆژ زیاتر بدرێت لەوەی تووشی شەکرێکە ئێساکە سەیریکە ئەو ئاوها بەکارهێنانی لە عابە ئەم کارەساتە دروستەکاتەوە ئەمە خەڵی سێم خاڵی چوارم ئەگەر هاتوو مناڵ یەعنی کرانەوەی نەبێ چوونە دەرەوەی شوێنی دەرەوەی نەبێ واتە لە تاوەکو ژینگەکەی داخراوتر بێ لە ڕووی بڵێ لە ناو ماڵا بێ لە ناو کە کاریگەری ئەلیکترۆنیا زۆر زیاترە بێت من ئەمانە هیچیان لە کتێبەکانە باس نەکراون و هیچ کەسێکیش لەو خەڵکەیە باسەوە ناکا بەس من بە تەجروبەی نزیکەی 25 ساڵم لەگەڵ مناڵانەیە ژێم ئێستا بینم کە چ کارەساتێک دروست بووە کە من لە زووەوە هاوارەکەین بۆمە لە 2011 ەوە ئێمە خەڵکمان ئاگادار کردەوە زوو فریاکەون بەڵام بە قسەیان نەکردین بۆیە ئێستا زۆرێک لە مناڵەکان ئەو تاکە ئێستا من خۆم لە سەنتەرەکە بە دوو ساڵتر خەڵک سەری نایە لامان کە بەس بۆی کە کاریگەری ئەلیکترۆنیاتە لابین لەسەریان خەڵکی تر لەوانەی کە زۆر زۆر ترسناکە ئەوەیە کەوا بە تایبەتی منافەسە دروست کرێ لەسەر ئەوەی کەوا بە تایبەتی لە ناو شاشەیە منافەسە دروست کرێ من تا چەند ڕۆشتوم من چەند خەریکم بە تایبەتی لە گەیمەکانە اینجا شاشە اینجا دوای دێتە سەرەوەی کە بابەتەکانی چین زەرەرەدەن ئێمە خۆی لە شاشە ئەم پێنجەیە زۆر ترسناکە ئەم پێنجە کاریگەری شاشە بە تەواوەتی بە نەرێنیەکە لەسەر ئینسان و تەواو ترسناکێکا لەسەر مناڵ بۆیە داواکەم لە دایکان و خوشکان داواکەین لە باوکانی بەڕێز و برایانمان چی ئەکەن لە خوار پێ ساڵ مناڵ بە هیچ شێوازێک نەخەنە بەردەم تەنانەت تەلەفزیۆنیش تەنانەت تەلەفیزۆنیش و یەکێکی تر لە هەر لە ئەلیکترۆنیات ئەوەیە کە قورئان لێدان لە ناو متەدەین و ماڵە متەدەینەکانە فێرەو بوونە دوای حەزەکەم خەڵکی بە ناوی دینەوەم پێ نەفرۆشێ وەکو کارێک وەکو کەسێکی دینی ئەم شتەیە ئەڵێم بە هیچ شێوازێ نابێ قورئان بۆ مناڵ لێدرێ لە بیدایەتە بە تایبەتی لە سێ ساڵی یەکەما بە ئەلیکترۆنیا چونکە قاڵبەکانی ناو مێشک جیاوازە کات قاڵبی سەوتی بن و تەبیعی و ئەلیکترۆنی زۆر جیاوازە بۆیە زمانیان ئەسوتێ دواتر ئینجا کاتی ئەوێ دروست بێتەوە ئینجا هونەرێکی ئەوێ دروست بێتەوە کە تا ئێساکە زۆر دەگمەنە ئەم هونەرە ئێمە بەڕاستی نیمانە لە ناو خێزانەکانەوە ئێستا ئێمە دەستمان پێکرد و هونەرە دروستەکەین کە چۆن مناڵە فێری زمانە بێت بەڕاستی زۆر ترسناکە بێتەوە ئینجا ئەمەش هەر بەشێکی ترە لە ئەلیکترۆنێتەکە کە سەوتەکەی زەرەرەدا و شاشەکە خۆشی زەرەرەدا. کەواتە گرفتی ئەلیکترۆنات تەنها بینین نیە یانی سەوتیش کاریگەری خراپ لەسەر ئێمە منداڵەکە بەڵێ دروست دەکات؟ ئێمە سەوت و سوڕە هەردووکی ترسناکە هەردووکیان ترسناکە بۆیە من لەوەیە دوای هەندێک خەڵکیش لە شتەکە شت حەقیقی کار بنووسێ دکتۆر شت ئەگەر بنووسێ دوش بنووسرێ ئەگەر هەر کەسێ ویستی تەحقیقا لەوەی کە ئێمە ئەیڵێین با بێت ئێمە بە بە بەحسیش پێی پیشانەدەین و بێتیش بە بە واقعیش پێی پیشان دەین ڕۆژانە دەیان مناڵی پێ پیشان دەین کە ئەم حاڵەتە هەیە بەڵام چییە خەڵکی باسی ناکا و لە کتێبەکانیشا سەیرێکات هەندێ مناڵیش هەیە سەیرێکا کاریگەری لێ ناکا بۆ ئەمەیە مشکلەکە ئەمە ئەمە قوڕەکەی خەست کردوتەوە لە خەڵک هەندێ مناڵ هەیە سوودی لێ بینێ هەندێ مناڵ هەیە زەرەری لێ بینێ بەڵام ئەوەی سوودی بۆ لێ ئەوەی دەبینێ کە سوودی لێ بینێ چییە یەکەم لەوێ تەکوینە عێک کۆمەڵاتیەکەی باش بێ دووەم کۆمەڵێک قودرە هەیە بۆ نمونە قودرەی فکری و خەیاڵی لە هەر مناڵێکا بەهێز بێ و زیاتر ترسناکترە بێتەوە ئەو حاڵەتەیە ئەمە زۆر مشکلەکە لێرایە ئەو مناڵانی کە قودرەی خەیاڵی و قودرەی فکریان بەقوەترە لە کاریگەری ئەلیکترۆنێتەکە زیاترە لە شاشێ چی کاریگەرە ئەوە مهمە یعنی ئێمە چی کار شاشە کارەکە یەکەمین شت زۆرمانەوەی کات لەبەردەمێ یانی کاتێکی زۆر کات کە لەبەردەمێ بێ ئایا خوار پێ ساڵ چەند سەعات سەیری بکا باشە هیچ سەعاتێک هیچ دقەیەک ئەوان زۆربەی ئاوارەکان دەڵێن من بۆ منە تا سەعاتێک ئاسایە هەر تا خوار کەسێ پێ وا ساڵ ئەڵێ بە جەهل وایڵێ ڕاستە ئێمە لە بۆ نمونە لە مەرکەزی دیراسەی مناڵانی تەندروستی مناڵانی ئەمریکا ئەڵێ تا خوار پێ ساڵ بە هیچ شێوازێ نابێ ببین ئیتر تۆ ئەوە ئیتر نازانم ئەو خەڵکە لە کوێوە ئەیهێنێ لە خۆیەوە چیەکا من ئەزانە حەزەکەم هەنێ شتیان پێ بڵێم زۆر ئیسفادەی لێکەم من تۆزێ تاقیبی سایکۆلۆژی خەڵکەکەم وانەی کە قساکەن لەسەر ئەو بابەتانە هەنێ کەسێ خۆی پێ ناگیرێ ناتوانێ بۆ مناڵەکەی نیکا لەبەرەوە ناچار ڕاچێکە بەسەر دەیکە خۆی بەسەر سەعاتێکەکە ئەنجا ئەڕای کاتە بەسەر قازنش بۆ مجتەمعەکە تەواو خەڵکەوە زۆر ئەو خەتەرە مشکلەیە ئا من خۆ مناڵەکانم دەتوانی سەڵەسە نییانە و منداڵەکەت ئا کۆنتڕۆڵ مناڵەکانم بکەی نییانە و ئا مناڵەکانم نییانە و ئەڵێم ناشکرێ ڕاستە ناشبێ ترسناکیشە. بۆ؟ چونکە کۆنترۆڵم کردوە سوودەکەیشیم لێ بینیوە. بەڵام ئەوانەی تریان کە بۆ نموونە ئەوە ئەکەن کە ئەیدەنێ خۆی ناتوانێ مقاومەی بکا لەبەرئەوەی کە چی ئەبێتەوە چونکە خۆی بڵێ هیچ مەیکە دوای ئەڵێن ئەی مناڵەکەی خۆت منداڵەکەی خۆت بەکاری دێنێ. ئەوەیە کە بۆیە لێرانە ئەمە ئەوانەی کە باسی ئەکەن ئەو کەسە لاوازانەن کە خۆیان ناتوان کۆنترۆڵی کەن بۆیە دەرفەتێکە دۆزنەوە لە سەعاتێکا لە نیو سەعاتا لە سێ چارەکا نازانم ئەو قسانە ئینجا خەتەریاتی پێدان و مەنع زۆر ترسناکترە لە شاشەکە مەنعی کە ئێستا بۆ نمونە تۆ ئەڵێی سەعاتێکە دەبێ گاتە سەعاتەکە ئەڵێ بێنە ئەو مناڵە گاتە چڵە پۆپەی خۆشی کە لێ ئێسانی ئیتر تۆ مەعنای دایکایەتی و باوکایەتی نامێنێ ئەو وەختە بێتە چی ئەبێتە کەس کەسی مانع کەسی کێ بە زیان ئەو ئەو جوانیە نامێنێ لەو کەسەیە لەبەر ئەمە زۆر ترسناکە بەو شێوازەیە خاڵێکی تر لەوانەی کە زۆر گرنگە ئێمە لە شاشەیە یەکەم وتمان وەقت زۆر ترسناکە حەزگەم خەڵکەوە زۆر وریا بێ حەتا ڕێژەی دووەم زۆری شتیش کات ئا بەدەستیەوە بێ بەڵێ مەترسیدارترە. دووەمیش دووەمیش یەعنی هەتاوەکو ئەو شاشانە بچووکتر بێتەوە لە شاشەی گەورە تا شاشەی تەلەفیزۆن تا شاشەی مەترسیدارترە. مۆبایل تا شاش ئا تا بگاتەمە کاریگەریەکەی زیاترە بێ بۆ لەبەر ئەوەی کە چیە بێتەوە قودرەکانی مرۆڤ کە خوا وای دروست کردووە بە شێوازێکی یەعنی بە شێوازێکی هەمە جەمسەری 360 پلە بە هەموو لایەکا لە هەموو نقطەکە بە 360 پلە خوا ئەو ئیمکانیاتانی پەرش کردووە لە مناڵە لە ئینسانە بەڵام ئەو مناڵە فێرە بێ کە چیەکە هەرچی توانەکان هەیە بچووکەکەتەوە لە یەک شوێنی بچووکە لە ژیانە لە ژینگەکە یەک شوێنە بینێ یەک شتە بینێ بۆیە دوای چی ئەبێتەوە سەرکە قودرەکانی چاوی دەمی دەستی هەمووی هەستەکانی هەمووی کۆ ئەبێتەوە لە نقطەیەکا کۆ بێتەوە ئیتر نەکەوە دوای شاشەشی نامێنێ دوای حەزی لە شاشەش نامێنێ ئیتر هەڵکێتە یاریەکە، ئیتر هەڵکێتە سەقفێکە، ئیتر دوای ئەوسا چاوێ چێتە سەر شتێ، ئیتر سەیرەکەی لە مەجلیسێکا دانیشێ سەیری چێتە شوێنێکی تر. ئەمانە هەموو ئەمانە ئەمە خەتەریاتەکەیە تا بچووکتر بێتەوە. سێیەمیان لە شاشە محتەوای شاشە خۆی ترسناکە. ئەو شاشەیە سەیری چی ئەکا؟ مناڵێک ئێساکە کە سەیری چی ئەکا؟ بۆ نموونە دایک و باوکێ ئینجا دایک و باوکێ تۆزێ ئەمانە خاستن ئێستا زۆرێک لە مامۆستاکان پەنیان بە مناڵی خۆیان داوە لەم شتەیە زۆرێک لە خوێنەوارەکان مناڵەکانی خۆیان فەوتان لەمەیە ئەڕوا بە بەرنامەی تەلەفیزۆنی مناڵەکانیان ئەهێنن فێری ئەلوانیان کا بۆ نمونە شین سەوز ئینجا بە زمانێکی تر یا بەچی ئەو وەختە قوڕگە خەستە دەبێتەوە مناڵ ئەبێ جارێ زمانی دایک پڕ بێ ئینجا بەرەو زمانی دووەم بڕوا ئەمە دیراساتی عالەمی ئێستا وا ئەڵێ. ئەگەریش بێت و بۆ نموونە دێ کۆمەڵە زمان لە یەکەوە نزیک بن هەمووی گەشە بکات بەڵام لەناو خێزانێکا ئەمە تەبیعیە گەر هەموویان perfect بن بەڵام دایکەکە خۆی هیچ نازانێ سەیرەکەی لە گوندێکەوەیە ئەڵێ چی مناڵەکەم وەکو ئینگلیزی ئەزانێ ئەم بۆ چییە من ئەو یەکێکە لەو جەهالەتانەی کە هەر دایک و باوکێک هەر کەسێک کە خۆی بۆ نموونە یعنی کە خۆی ئەزانێ کە هێشتا مناڵەکەی زمانی دایکی فێر نەبووە ئەوێ بۆ زمانێکی تر بەرێ ئەمە عاقڵ نییە ئێستا من مناڵم لا هەیە کوڕی دایک و باوکێکی کوردە خۆیشان لێ نە ئەتوان تێگەیەن نە لێی تێگەن ئینگلیزیەکەی فوڵە کوردەکەی هیچ نییە ئەچێتە بازاڕ نازانێ قسەیەک بکا بە شێوازێک بێت هەتا کە دێتە لای ئێمە معاناتمان هەیە لە تێگەیشتن لەگەڵا یعنی نە ئینگلیزیەکەشی زۆر باشە نە کوردەکەشی زۆر باشە جار هەر تعابیری عاتفیان نییە چکە لە ناو ئەلیکترۆنیاتان تعابیری عاتفی ناکەن ئەو دواتر باسەکەن لە کاریگەریەکانە خەڵێکی تر لەوانەیە کە زۆر ترسناکە کەوێتەوە لەوەی کەی نەبێتەوە ئەمە وەکو ئەم بەڕاستی ئەم بەرنمەیە حەزەکەم یعنی بەڕاستی وەک لە قانونێکە بێ بۆ کوردستان ئەگەر بێت و وین بێ حتا ئەوانی کە متدەین کە ئێساکە بێ حەزەر بکەن لەوە شێوازەی بەکارهێنانەکەی بە تایبەتی وەکۆی کە قورئان بۆ مناڵ لێ بدرێ قورئان بۆ مناڵ بخوێندرێ بەس بۆی لێ نەدرێ دوایش ڕۆشتنەوە ئەمە پارچە پارچە نەکرێ محازەرەیە پارچە پارچە نەکرێت چکە زۆر مشکلە دروستەکە ئێستا بڵێن دکتۆر ملکۆ ئەڵێ چی وڵا قورئان لێ بەدە کاکە یەکسەر لەوێ سەد کەس کافرمان کە لەبەرئەوە زۆر مشکیلەیە خەڵک یعنی ئەم پارچەکردنەیە زۆر زۆر معانات دروستەکە بۆ ئەوانی کە عیلمین یعنی بەڕاستی چونکە ئێمە لە ڕوویەکەوە قسەکەین کۆمەڵی شتی تر لە پێشەیە سەرکی من لە کوێوە هاتم بۆ کوێ ئەڕۆم خەڵکی تر لەوانەیە کە زۆر ترسناکە ئەو یەکەوە ئەو شاشەیە محتوای کە بۆ نمونە نابێ مناڵ لە پێشە لە پێش تەمەنی نابێ مناڵ فێری ئەوە کرێ ئەمە ڕەنگی شینە نابێ مناڵ فێری ئەوە کرێ ئەمە بازنەیە. نابێ مناڵ فێری ئەوە بکرێ کە ئەمە ئەمە درێژە و ئەمە کورتە و فڵانە. بۆ؟ بۆچی نا؟ خەتەرە تێ خەتەریاتێکی هەیە. مناڵ کە خۆی گوێی لە دایکێ بێت دایکێ ئەڵێ شتە ئەو سوچگەچە شینە بێنە ئەو کراسە شینە بێنە بڕۆ لای فڵانە شینەکە قەڵەمە شینەکە مناڵ خۆی لە مێشکیا عەمەلیەی ئیستنتاج دروست ئەکا لێکدانەوە. خۆی ئیستنتاج ئەکا ئیستنتاج عەمەلیەکە لە عەمەلی عەقلەکان لێرە و مناڵ فێرە بێ خۆی خۆی فێرکا ئینجا ئەم مناڵە کە گوێی لەمانە بوو خۆی لە مێشکیا ئەڵێ شین بەمە ئەوترێ بەس ئەگەر ئێمە هاتین وتمانەوە شینە کارتەکە حفزی فێرەکەین ئیتر خۆی ئیستنتاج ناکا ئەم مناڵە دوای ئەچێتە مەکتەب نازانێ پرسیار دروست کا ئەم مناڵە ئەچێتە مەکتەب نازانێ خۆی تێبگا لە خوێندنەوە ئەچێتە مەکتەب نازانێ کە بۆ نمونە خۆی سوود لە مەکتەب ببینێ لەبەرئەوە چی ئەبێتەوە ئینجا گرفتێکی تر دروست ئەبێ بێ هەتا پۆلی دوانزە مامۆستای بۆ بگرێ. ئێستا ئێستا ئەوەتان ئێستاکە خەڵکێکی زۆر تووشیەوە بووە هیچ دایک و باوکێک ئەگە خۆی دەرس بە مناڵەکان نەڵێ بە دەگمەنیان هەیە بە دەگمەنی مناڵ هەیە کە زوو خۆیان دەرسیان پیادەن ئەو خەتەریان ینی خۆیان خۆیان فێرکەن بێ مامۆسایان بۆ دابنێن ئەمە خاڵێکی ترە کە زۆر ترسناکە یەکێکی تر لەو شتانەی کە زۆر ترسناکە ئەوەیە جارێ محتەوای تەعلیمی بۆ مناڵ نابێ لە ئەلیکترۆنیاتا ئەمەشە دوای کۆمەڵی خەڵ ڕەت مەداتەوە بەس دە ساڵتر وەکو ئێستا ئیعتراف بۆ کەن من زۆر وت ئەلیکترۆنیات خراپە 15 ساڵ دوای ئەوە ئێستا خەڵکەیڵێ ئێستا ئەیڵێم محتەوای تەعلیمی نابێ لە تەلەفیزیۆنەوە بگات چونکە لە جیهانە لە جیهانە تەلەفیزیۆنی تەعلیمی فەشەلی هێنا ئەمە ئەمە ئەمەی کە ئێسە ئەکرێ لە سەردەمی سەدام حوسێنا کە ئیزاعی مەدرەسی و ئیزاعی تەعلیمی هەبوو ئەمە لە هەشتاکانە سەری نەگرت ئێستا ئەو خەڵکە هاتووە تازە دەستی پێکە نابێ من ڕەت دراوەتەوە لەبەرەوە نابێت تعلیم ئێساکە خاصن کۆمەڵێک کەناڵی مناڵان دانراوە بە ناوی پەروەردەکردنی مناڵ و فێرکردنی مناڵ هەموو ئەوانەی کە مناڵەکەت فێرەکە حیفزی پێەکە نایەلی خۆی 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 فێرکە دوای مناڵەکە فێر نابێ خۆی فێرکا بێ هەموو شتێ فێریکەی لێ هەموو شتێک ئەو مشکلەکە گەورەکە ئەمە خاڵی یەکەم ئەمە بەرنامە چاکەکانی ناو کەناڵ بوو دووەمیان ئەی بەرنامەی دوایەوە چیە بێتەوە تەرفیهیە بەرنامەی تەرفیهەکان و مناڵە والێکە هەزل بێ مناڵێکی تا تەرفیهی بێ هەر بە دوای خۆشی هەوا ئارەزووە بگەڕێ بە دوای خۆشییا بگەڕێ ئەمەش هەر دوای تەکوینی شخصیەتی تێگەی مناڵی جدی نابێ هەندێکی هەیە بۆ نمونە ئەوە ئەلعابەکان و نەکان اینجا دوای ساوە ئەلعابانە هەندێکی هەیە شەڕی تایە ئەو مناڵە دوای سروشتی شەڕانیە بێ ئینجا بۆ نمونە یەکێکی تر لەو شتانەی کە زۆر ترسناکە لە بەرنامەکانە کە هەیە لە تەلەفیزیۆن ئەلیکترۆنی هینە ئەفلام کارتۆن و ئەنیمەیشنەکانە ئەنیمەیشن زۆر ترسناکە بۆ مناڵ وەکو ئەفلام کارتۆنەکەی جاران نییە کە ڕەش و سپی بوو کاریگەری کەمتر بوو لەسەر مناڵ ئێستاکە ئەو ئەنیمەیشنە بە شێوازێک دروستەکرێت کە گەورەش ناتوانێ کە دیقەتی پێدا هیچ بیری لە هیچ شوێنێکی تر بێ ئیلا لە ناو ئەو خاڵە نەبێ واتە چی ئەکات جەمعی هەرچی فکر تەکا ئەوەی خەتە ناو یەک بابەتێکەوە کە بابەتەکەش ئەساسی نییە تەرفیهە پشیلەیەک بۆ مشکێک مشکێک بۆ پشیلەیەک ئەخە من کەی شتی ژیانەکە ئاسک پێویست کە دەفڕێ و ئەوە ئەوایە و ئینجا ئەوە بێجگە لەوەش ئینجا لایەن خەرافیات و ئەوەی کە ئێمە ئەڵێن کاکە ئەبێ خەڵکی نزیک کەینەوە لە لە تەعلیم لە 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 شتی واقعی کەچی ئەو سەیرەکا چێ کەرێکە فڕێنێ ئێ لە زانستەکەش ئەڵێ ئەوانەی کە باڵدارن ئەفڕن مامۆستا کە هێنابووی یەکێک لەوانە نووسیبوو ئەم زیندەوەرانە ئەفڕن باڵندەن نووسیبوو گوێدرێژ مناڵەکە بازنەی دابوو لە گوێدرێژەکە ئێ ڕاست شێکە لە تەلەفیزۆن بینیوێتی بەس لە کتێبەکە وا ئەڵێ کەواتە ئێمە یەکێک لەوانە شتی ناواقعی فێرەکرێ ئەوە خاڵێک تر خاڵە با من لێرە شتێکەڵم بۆی دوایی ئەوانەی کە ویستیان بە ناوی علم و قسەکەن تۆزێک بە تونی لەگەڵانا قسە بکەم بۆی کە بزانن کە نەبێتەوە هیچ دیراسەیەکمان نییە هیچ دیراسەیەکمان نییە بڵێ بۆ نمونە ئەی ئەنیمەیشنەکان یان ئەفلام کارتۆنەکان بۆ مناڵ چاکە هەر کاتێکیش کە وترابێ نەسەلمێنراوە ئێمە شتێک هەیە کە زۆر ترسناکە بحوس زۆرەکرێ تۆ بەحسێکەکەی بە نەتیجەیەک دەرچوو شەرت نییە علمی بێ نەتیجەکەی شەرت نییە مثبت بێ بە نەتیجەکەی تۆ وا دەرچووە لانە ئەڵێن باشە سامپڵەکانیشی گونجاوە. سەمپڵەکەی وایە تەحەیوزی ئەو شەخسە خۆی حەزی لێ وا دەرچێ ئەمانە هەمووی نازانین چۆنە ئێستا وەکو ئۆتیزمەکە سەیرەکەی کۆمەڵێ دیراساتی زۆر هەیە لەسەر ئەوەی کەوا چیە کۆمەڵە دیراساتی زۆر کراوە بۆ نمونە خواردن کاریگەری هەیە بۆ نمونە کوتان کاریگەری هەیە بۆ ژینگە نمونە کاریگەری هەیە بۆ ئاووهەوا نمونە کاری هەیە. بۆ نمونە جینەتیکیە بۆ نمونە فڵان هەموو ئەمانە هیچی نەسەلمێنراوە هەمووی با ئەگەرە. بەحسیش بێ ئەوەتانێ بۆ نمونە لە کتێبی دیاسەوە هیچ ئەمەی نەهێناوە کە بڵێ ئەمە سەبەبە ڕەئیسیەکەیەتی نەیهێناوە لە کتێبە سحەی نەفسیە عالەمیەکانە هیچی ئاماژەی پێ ناکا لەبەر چی لەبەر بۆی نەسەلمێنراوە کە ئەڵێ ویراسیە سەیرەکە هەیە هەیەتی ئەو شتەی نییە ئەڵێ بۆ نمونە خواردنە سەیرەکە هی مناڵ هەیە هیچ ئەو خواردنی نەخواردە ئەوی هەیە مناڵیش هەیە ئەلیکترۆنیات ئەبینێ توش نابێ بۆیە ئەمە ئێمە کۆ ئەوەمان یەکلا کردۆتەوە کە ئێستا چەند هۆکارە بیستووەنە هۆکار لە پشتی ئەو حەدەسەوە کە پێی ئەودرێ ئۆتیزم کە دروستە بێ پێویستەکە کە زوو فریای کەوی نێڵی یەکێک لەوانە ئەلیکترۆنیاتەکان دەورە بینێ لەسەر دروستکردنی ئەو سروشتە اینجا ئێستا چی ئەکەن ئێستاکە زۆرێک لەوانە هەر هاتوون چیان کرد بۆ خۆیان شتێکیان دروست کردوە ئەڵێن ئۆتیزمی شاشە ئۆتیزمی ئەلیکترۆنی ئەم شتە ئۆتیزمی بۆ خۆیان ژینگەیی. ئێمە ئەڵێن ئۆتیزم نییە ئەوەی کە زۆر گرنگە ئەو مناڵەیە قودراتەکانی تێکچووە بەهۆی بەڵام کاک دکتۆر ئەلیکترۆنیاتەوە. یەک شتێک هەیە بۆ ئەو ڕاهێنەر و پسپۆڕانەی کە لەو بوارەدا ئیش دەکەن زۆر بە کەمی دەتوانی جیاوازی بکەی لەنێوان ڕەفتاری ئەو منداڵەی کە بەرکەوتەی شاشە وای لێهاتووە خۆ ئەو منداڵەی کە ئۆتیزم یانی زۆر زۆر ئێمە نیشانەکانیان ئەزانی لێکتری و چۆنە نزیکە. هەر نیشانە نییە بەیەکەوە بێ ئۆتیزم خۆی شتێکی ینە غوبنی هەیە نادیارە ئەڵێ چی ئەڵێ حاڵەتێکە ئەم چوارەی تایە بەس نازانین هۆکار چیە نازانین عیلاجی چییە بۆیە یەکێک لەو شتانە لە یەک تەریقەی تەدری تەریق ئێستا ئەو هەموو سەنتراڵی ئێمە سیستەمی فڵان بەکارەهێنین، بەرنامەی فڵان بەکار، یەک بەرنامەمان نییە کەوا بۆ نموونە شوێنێکی عیلمی ئیش ئاماژەی پێکردبێ، ئەو شتی تیجارییە. شتی تیجاری و ناوەندی خەدەمی ئەویان هێناوە ئەگینا شوێنی عیلمی ناڵێ بەرنامەی فڵان بۆیە من ناوەکان نایەنم بۆ ئیکەوا چی بێ هەر یعنی بەڕاستی هیچیان ناسەلمێنین ئێمە کە چاکە چونکە ئەو بەرنامانەی کە لە ئێستا هەن لە جیهانە کێی چاک کرد تا بێنی بۆ تۆ لە کوردستانە جێبەجێکەیتەوە ئێمە لەبەرەوە هەندێک بەرنامە هەیە لە ئەوروپا خەریکە ڕەفز دەکرێت ئێستا لێرە خەریکە من ئەوە ئەڵێم هەندێک لەوەیە ئەوانەی اینجا کێ دێن قسە لەسەر ئەم قسانە ئەکەن یا ئەوانن کە عیلمی نین یا ئەوانن بەس خۆیان بەستۆتە ئاوا بەحسێکە بینی ئیتر ئەو بەحسایانە مەمە زۆر مشکلەیە کۆمەڵی خەڵک هەیە بابەتێکە خوێنێتەوە لە ناو ئەلیکترۆنیات هەر لە ناو ئینتەرنێتە ئەیهێنێ جا ئێمە سەقافە ئێستا خەڵکێک چووە چی ئەکات شتێکە بینێ لە ناو ئینتەرنێتە لە کە پەیجێکە لە شوێنەکە یەکسەر ئەیهێنێ ئەیکاتە محازەرێک و باسیەکە کە کاکە گیان ئێمە بە واقع حاڵ ئێستا زانین لەبەر چی لەبەرەوەی ئەوانەی لەم بوارانە ئیشەکەن لە سەتا هەشتایان مختص نین ئەو سەتا بیستەشی خۆی بەستۆتە کۆمەڵێ بحوس ئەبینێ خۆی پێوە بەستوە. ئێمە بە جەریئی ئەبێ بیرکەینەوە بڵێین کە ئەم بەرنامەیە لە جیهانا کە سوودی نەبووە بۆ من بۆ خۆمی پێوە بەستم. ناشکرێت، ناشکرێت لە بواری نەفسییا یەک کراس بێنی بیکەیتە بەری هەموو مناڵێک. ئەمە شتێکی هەڵەیە. من لە 2008 ەوە ئەم ئەم فکرەی ئیشی لەسەر ئەکەم و ناش ئیشی لەسەر ناکەم. لە 2008 ەوە لەگەڵ مناڵی ئۆتیزما بووینە کە ئێستا چواری ئەعدادییە لەو لەو دەرچووین بۆیە ئێستا کە چواری ئەعدادییە. ئێمە ئێساکە مناڵمان هەیە کە بۆ نمونە کە پێی وتراوە ئۆتیزمە ئێساکە پۆلیش دوانزەیە کە گەیشتۆتەوە حەدەیە ئێساکە ئێمە مناڵمان هەیە کە ئێساکە ئەو تا لە ڤیدۆ شتەکانیش ئێمە بڵاوی ناکەن بەڵام زۆرێک لەسەرەوە کە ئێمە کارەکەمان لەسەری کردو دەریش کەوتووە بۆ شیازەیە و زۆرێکیش لەوانە کە بەڕاستی ناتوان بڵێن بەو شیازە نیە ئێمە ئەوەی کە زۆر گرنگە لێرانە هەندێک مناڵ هەیە کە سوودێکی زۆر ئەبینێ لە بە تایبەتی ئەوانەی کە ئێمە بەکاریان ئەهێنین ئەگەر جوان بکرێ مەبەستمان لە چی دێت لە تێگەیشتن لەم حاڵەتەیە شەرت نییە ئێمە ئۆتیزم بە کەلیمەیەک بەکار هێنراو بۆ حاڵەتێ بەڵام حاڵەتەکە ئێستا نابێ ئێمە بڵێین دیار نییە و ئێمە لە شتی نەفسیە هەتا هۆکار نەزانی چییە نازانی عیلاجی چییە لە طبا هەتا نەزانی هۆکار چییە نازانی عیلاج چییە هەر کاتێکیش کە عیلاجێک بکرێت لەوەیە زەرەری پێ بگەینێ ئێمە ئێستا لە ناو ئۆتیزما لەمە چەقیوین ئینجا ئێستا کە ئێمە ئەوەی کە زۆر گرنگە بە تایبەتی لە ئەلیکترۆنیاتە لە ئەلیکترۆنیاتە ئەوەی کە ترسناکە ئینجا دوای ئەوسا بچێ بۆ بەرنامەی لەعابە و بۆ یاریەکان و بۆ ئینجا دوای ڕا بۆچی بۆ ئەو شتە تەرفیهیە جنسیەکان کە وەکو تیکتۆکە وەکو چیەکە بە جنس داپۆشراون وەکو سناپە بە جنس داپۆشراون ئێستا کەمانە سەیرکە ئینجا مناڵ ڕوا لەوێ ناوەستێ لەناو پۆبجیە ناوەسێ ئەگاتە کوێ ئەگاتە تیک تۆک و ئەگاتە سناپ و ئەگاتە هەمووی بە کۆمەڵە فری شتی لەبەر تر و دەستیدا. ئیتر دوای ئەڕوات دوای ئەوسا لە ئەخلاقیش لە دەست ئەچێ ئەگەر بۆ نمونە عەقڵیشی بمێنێ شتێک لەوانە لە ئەخلاقە لە دەست ئەدا ئەمە ترسناکە بۆیە ئەبێ مناڵ ڕابهێنرێ بە دوور بێ لەم خۆشیە بۆی کە سوودێکی تر ببینێ لەسەر ئەوەی کە ئایا کاریگەریەکانی چی دروست ئەکات ئەم قسەیە کە زۆر گرنگە خەڵک بزانێ مناڵێک لە بەردەمی شاشەیا گەورە بێ هیچ کاتێک بونیادی کۆمەڵایەتیەکەی تەندروست نیە عیلاقاتی تەندروست نیە چاوکراوەیی تەندروست نیە توانای خۆگونجاندنی زۆر لاوازە. چاودێری کردنی ڕعایەی ئیجتماعی چاو نازانێ ئیعتیباراتی ئیجتماعی نازانێ بنەماکان نازانێ ئەبدا بۆ نا ڕاهاتن لەگەڵ بنەمای کۆمەڵایەتی نازانێ خۆگونجان نازانێ ئەمانە هەمووی تێ لەو لاوە لە ڕووی عەقڵیەوە زمانیان تێکەچێ فکریان تێکەچێ خەیاڵیان تێکەچێ ئیستنتاجی نامێنێ تەوقوعی نامێنێ تەسەوری نامێنێ هەموو ئەمانە ئیتر بڕۆ نزیکەی زیاتر لە 150 قودرەی عەقڵیمان هەیە هەر هەمووی ئەکەوێتە ژێر کاریگەریەکەیەوە ئینجا دوای ئەوسا لە ڕووی بۆ نمونە جوڵەیەوە ئەو مناڵێک کە دانیشێ شێوە و تەکوین جەستەشیان ئەگۆڕێ لەبەرەوەی کە زۆر ئەمێنێتەوە دواتر جەستەیانیش تێکەچێ و دوای ئەوسا ڕۆشتنیان جوڵەیان هەمووی جوڵەی خاو ئێساکە ئەوە تا مناڵێک لێ چاوەڕێ بێتی بەس خراوەتە بەردەمی شاژە ئێساکە هەرچیەکە لە پۆلا دانانیشێ جاران لەوەیە لە 10هزار مناڵە یەکێک ناچوە پۆلۆ ئێساکە جاری وا هەیە سەرەکەی بڕۆ مەکتەبەکان ئەڵێی بەعزێ شوێن هەیە دایک زیاتر لە مناڵ دەوامەکە یعنی وانی تەڵەبەکان مناڵەکان دایکی هێنێ لەگەڵ ئەمە زۆر مشکلەیە کەواتە ئەمە هەمووی چی ئەو بنیادە نەفسی و هێز و جورئەتەی مناڵ ڕائەکا بەیەکەوە جەستەی تەندروستە بێت بنیاتی جەستەیەکەی دروستە بێت لە ڕاکە ڕاکەکە و پاڵ پێوەنانەکە و لە یاریەکانە ئەوانە نەماوە خەڵکی تر لەوانەی کەوا بۆ نمونە لایەنی ویژدانیان تعاتف نازانێ ڕێز نازانێ خۆشەویستی نازانێ یعنی بۆ دەربڕینی نمونە هەستەکانی یعنی نازانێ. ئەوانە نازانێ کە بۆ نمونە نازانێ سەعادەت چییە نازانێ خۆشحاڵی بەستۆتە شاشە و هیچی تر دایک و باوکی خۆش ناوێ بەقەد شاشەکە ئەمە زانی چ کارەساتێکە مناڵەکە من بەو شازە بێت چی لێ دەرەچێت و یەکێکی تر لەو شتانەی کەوا بۆ نمونە لە ڕووی ویژدانیەوە لە ڕووی بە تایبەتی ژیانیەوە لە ڕووی ژیانیشەوە نازانێت ژیان وەکو خەڵکێکی کە بکە ئێمە ئێستا ئەو مناڵانەی کە ئێستا هەن هەموو دایک و باوکەکان دڵیان لە چنگیانە ئایا ئەزانێ خۆی بەرێ بەڕێوە؟ ئایا ئەزانێ خۆی خۆی چاک بکا؟ ئازا ئایا ئەتوانێ ژیانی خۆی بەرپا بکا؟ ئێستا زۆرێک لە دایک و باوکان دڵیان ئاوها لە دەستیاندایە دڵنیا نین لەوەی مناڵەکانیان خۆیان ئەبەن بەڕێوە. فارقێکی زۆر دروست بووە بە دە ساڵ. جاران مناڵێکی سێ ساڵ ئەوەنە بڕوای بە خۆی هەبوو کۆمەڵە شتی ئەکرد. ئێستا مناڵی سیانزە ساڵ نایکا. ئەی فارقی دە ساڵ ئەزانی دواکەوتنی دە ساڵ لە قودراتی عەقڵی ئیجتماعی جەستەی ئەزانی چ کارەساتێک دروست ئەکات ئەو خەڵک لێی تێناگە ئێمە لێی تێگەین کارەساتی دواکەوتنی شەش مانگ خەتەرە بۆ مناڵێک تۆ مناڵەکەت هەستکەی عەقڵی شەش مانگ لە دوایە تۆ مناڵەکەت هەستکەی بنیادی ئیجتماعەکەی شەش مانگ لە دوایە تۆ هەستکەی مناڵەکەت جەستەی شەش مانگ لە دوایە چ ترسە ئێستا فارقی دە ساڵ دروست بووە لە شوێنێکی تریش ها باسم کرد من لە شوێنێکا باسی ئەوم کرد و باسی شارێکم کرد کە زۆری مناڵەکانتان لە ناوچەوە فریاکەون مامۆسایەکی خۆم لێرە و ڕێزم بۆی هەیە لەوێ ئین بکات هەر بۆ خۆشیش باسەکە چکە ڕوخسەتم لێ وەرگرت تەلەفۆنی بۆ کرد وتی دکتۆر تۆ کەسێکی علمیت حەق نییە کە ئەم شتێ ئاوا بڵێ مناڵی زۆری ئەم شارە ئاوهایە وتم کاک دکتۆر خۆت مناڵ تێوتی ئاوتم مناڵەکە چەندێکە کوڕەکە چی سیانزە ساڵە وتم سیانزە ساڵە تا ئێستا خۆی خۆی ئەشۆرێ وتی نەوەڵا وتم کارەساتە گەورەکەی ئەلە ماوەی پێشووە یەکێک لەوانە دکتۆرێکم بینی وتم هەر دکتۆرێکی بواری نفسی خۆمان سێرم کرد چیەکە وڵا هینێکم هەیە لەسەر ئەوەی کەوا چۆن بەرنمەیەکم هەیە لە فلان شار لە شارێک لە شارەکانی جن بۆ ئەوی کە چۆن کەسایەتێکی پشتبەستوو بە خۆ دروست بێ ئینجا دوای ئێستا منیش وتم تخوا لای من بمێنەر وتی نە بەخوا ڕۆمە مناڵەکانم لە ماڵن بەخوا ئێستا نەڕۆینەوە بەو خوایە ئەم ڕۆژنان ناخۆ بەیانیش نان ناخۆم ئەگە بە delivery بۆی بێ وتم مامۆستا تۆ ڕۆی دەورە ئەکەیتەوە بۆ خەڵک بۆی دەروون دروست بن کەچی سەیرەکەی مناڵەکەی خۆت ناتوانێت چێشتێ بکات کە لە جامیعاشە کوڕەکەی لە جامیعەیە ناتوانێت چێشتێ بوو نازانێت شتێ بۆ خۆی پێ لێ بنە ئێ باش ئەمانە زۆرە بۆیە ئێمە دە ساڵ 20 ساڵ دوا کەوتووە خەڵک ئێمە هاوار بۆ ماکەین بەس ئەوانەی کە ئەیانەوێ ڕەدی ئێمە بدەنەوە حەقی وایە کە ئێستا خەڵک بێ بڵێ چۆن ئەمانە چاکەین ئێمە نایە ڕەتمانەدا تۆ پاش دە ساڵ تینجا قسەکانی ئێمە ئەڵێنەوە من ئێستا زۆر چەند بەرنامەی چەند دکتۆرم لایە هەموویم هەڵگرتووە بۆ ڕۆژی خۆی ڕۆژی خۆی هەڵم گرتووە دکتۆرێک لە شوێنێک ئاڵێ زۆر ئاساییە مناڵە بێ بخرێتە بەردەم شاشە ئێستا ئەڵێ زۆر ترسناکە ئەخ ئەم ئەم دە ساڵی ڕێک تۆ خەڵکە هەڵخەڵەتان و چی بجوابی ویژدانتە دەیتەوە ئەبێ زۆر بە پرسیارانەوە قسەکە بکەین لەبەرەوە بە ئومێدم خەڵک ببێتەوە هۆشی خۆی کاریگەری ئەلیکترۆنیات لە هەموو کاریگەریەک ئێستا ترسناکترە لە هەموو کاریگەریەکی دەرەکی ئەمنی خەتەرترە لەسەر مناڵی ئەم وڵاتە ئەبێ حکوومەت بێتەوە هۆشی خۆی بێت بگەڕێ بەدوای ئەمەیە ئێستە جیلێک نەوەیەک دروست بووە کە زۆر ترسناکە ئینجا دێت فکرەی ئەوەی کە ئەهێنن ئێمە با سوودی لێ ببینین ناتوانرێت سوودی لێ ببینرێت بۆ لەبەرئەوەی تۆ مناڵەکەت ئەم بەرنامەی بۆ داگری تەعلیمیە بەڵام تۆ کەچی ئەبێتەوە تەنیا لە لە یوتوبە ناتوانانی کۆنتترۆڵی کەی ئەو شتانی کە بێت کە ئەتەوێ کۆنترۆڵت بۆ ناکرێ بە دەیان ڕێگەی تر دێت یعنی ئەوە زۆر ترسناکە ئەو مناڵە لە باوکەکان زۆریان زیرەکترن کۆمەڵە شت دەکەن و ئەو باوکەکە هەر خۆی نازانێ هاکەکە لی دەرەچێ فێڵەکە سڕینەوەی هەیە چی ئێمە زۆرێک لە خێزانەکان کە دێتن لامان ئەم گرفتانیان هەیە بۆیە بە ئومێدم خەڵکی بیر بکاتەوە ئەوەی کە عاقڵ بێ ئەمڕۆ مناڵەکانی خۆی بە دوورەگرێ لە ئەلیکترۆنیات بەڵام دواتر کە لە تەمەنێکا پێگەیشت هەموو بنیە ئیجتماعی و نەفسیەکانی دروست بوو ئەو وەختە سوود ئەبینین لە سەرچاوەی ئەلیکترۆنی بۆچی؟ بۆ پێگەی خۆ پێگەیاندن بەس ئەگەر تۆ تەکوینەکەی لاواز بێ ناتوانێ سوود ببینێ لە خۆ پێگەیاندنا ئەمە گرفتە گەورەکەیە بۆیە بە ئومێدم ئەوانەی خاستەن پسپۆری پەروەردەیی و دەروونین تۆزێک بە وریایی تر لەسەر ئەو بابەتە قسەکەن و کاریگەرێکی زۆر ترسناک دروست بووە چ لە غیابیان چ لە ڕێنمایی هەڵەیان، چ لەوەی کە ئێمە نەمانتوانیوە خەڵک فێری ئەوە کەین پەروەردە و چۆن بگەینە خەڵک کە جوان مامەڵەی پەروەردەیی بکات لەگەڵ ئەلیکترۆنیاتا و چ لەو ڕێنمایە هەڵانەی کە کۆمەڵێک خەڵک داوێتی و بە تایبەتی ئەوانەش کە هاتوونەتە ناو بواری پەروەردە خۆیان ئیختساسیان پەروەردە نییە. مامۆستای جوگرافی مامۆستای مێژوو ئێستا لەسەر پەروەردە قسەکە ئەتوانێ ڕوون بکاتەوە بەس ناتوانێ بە شێوازێکی ئەکادیمی بێ. ئێمە جا ئێمە نابێ حەزی خۆمان بخەینە ناوێ ئێمە ئەبێ واقعێک ببینین. منیش ئێستا حەزەکەم مناڵەکانم ئەلیکترۆنیاتی هەبێ بەڵام کە ئەزانم بە زیانە نایکەم لەولاش موبەڕیر ناهێنمەوە بۆ کردنەوەکەی بەڵام کە من خۆم نەمتوانی نایکەمە قاعدەیە بە خەڵکیش ئەگەر ئێستا من مامۆستا هەیە ئەڵێ بەخوا زانم خراپە ناچاریشم ڕێژەیەکی زۆر دایک و باوکان ئەوە دەزانن کە بۆ نمونە بەڵام ناشتوانێت لەبەرچی لەبەر بەڵام ناتوانێت کۆنترۆڵ خەتەر دروست بووە ترسناکە ئێمە ئەبێ خەڵک بەهێزکەین بەڕێزی کەین لە ناو خۆیانە، پەیوەندیەکی کۆمەڵایەتی جوان لە بەینی لە نێوانی خۆیانە دروست کەن تا مناڵەکانیان خۆیان گەورەی کەن بە عایلەی گەورە ئەبێ بینەوە جارێکی تر بواری کۆمەڵایەتی تەندروست بهێنینەوە ئاراوە. ئەبێ جارێکی تر ئێمە کۆمەڵگەی کوردەواری ئەو لایەنە کۆمەڵایەتیە بەهێزو بە پێزەی جارانی تیا بنیا بنێنەوە ئینجا مناڵەکانمان تەندروستە بێ وەختە پێویستیان بەوانە کەمترە بێ وەک لەوەی کە ئێسا هەیە. کۆتا پرسیارم کاک دکتۆر بۆ نمونە منداڵێکمان هەیە لە تەمەنێکی زۆر بچوک شاشەی زۆر خراوەتە بەردەست بە کاتێکی زۆر تێکچوونی لایەنی کۆمەڵایەتی و ژیری و ویژدانی و ڕەفتاری و ئەوانەی هەر هەموو هەیە دەتوانێت تەعویزی ئەو کاتانەی بۆ بکرێتەوە بە جۆرە ڕاهێنانێک یاخود بە گۆڕینی سیستەمی پەروەردەی ناو خێزانەکە تاوەکو ئەم منداڵە وردە وردە ئەم گرفتانەی کە بۆی دروست بووە تێیان بپەڕێنن و وردە وردە یانی بڵێی ڕەفتارەکانی تەندروست ببنەوە. هیچ شتێک مەحاڵ نییە ئەمە یەک دوو بەڵام هەموو چاککارییەک بە سەنتەر و بە شوێنان ناکرێ بە دایک و باوکەکان نەکرێ بە خێزان نەکرێ چکۆ مناڵەیە لە لە سەبەبی ئەوەی کە خێزانەکە نەیتوانیوە کە ئەو پێویستیە کۆمەڵایەتیە دابین کە تا بۆ مناڵەکە تا تو وای لێنێ ئێستا بێ بەو دروستەکرێ نەک بە سەنتەرێک تۆ مناڵەکە باتە سەنتەرێک دە مناڵی تری وەک ئەوی لێیە ئەوەختە چۆ چی ئەبێتەوە سیفەتە گۆڕنەوە ئێستا موشکیلەی ئەو مناڵانەی کە لە سەنتەرەکانن سەیرەکەی چی ئەبێتەوە هەموویان ئەوە دروست ئەکەن لە دێوان خۆیانە یەک سیفەت لەمە مناڵا هەیە پێنجی ترەی گرێ لەو پێنج دانێک ترە پێنج ترەی گرێ ئەمانە زۆر ترسناکن و یەکێکی تر لەوانە بەڵێ هەموو شتێک مەحا هیچ شتێک مەحاڵ نییە و هەموو شتێک ئەکرێ بۆ مناڵانە بەڵام چۆنە لێزانین و شارەزایی تەواو و زۆریش ترسناکە ئەوانەی کە ئێستا ئێمە کۆمەڵە سیستەمێکمان داناوە تاکید دەکەین لە هەموو بوارەکانی مناڵ ئینجا بەکاری ئەهێنین ئەگینا بۆ هەموو مناڵێ بەکاری بێنی بەترسە بێت یەکێک دوو ئەبێ دڵنیا بینەوە لە تەندروستی گشتی ئەو مناڵە لە کۆمەڵە ڕۆوە ئینجا ئەمە ئێستا کۆمەڵی خەڵکی ئەو بەرنامانەی ئێمە ئەبەن ئێستا چەند کەسێک هەیە سەنتەریان داناوە و دێن و بەرنامەی ئەو کەسانی کە لای ئێمە کە قوربانی ئەلیکترۆنین و کە ئێستا بەرەو باشی ڕۆشتونە ئەڕۆن شاشە لیان وەرەگرن کە لیان وەرگن لە شوێنێکی تر ئەیانەوێت جێبەجێی کەنەوە زۆر ترسناکە ئێمە ئێستا تا مناڵێکیان بۆ لای هێناوم ئەو بەرنامەی ئێمەیان بۆ بەکار هێناوە زەرەرێکی ئێجگار زۆری کاتێ لێداوە بە پێی حاڵ و ئێمە بە پێی حاڵەتەکە جوان بەڵێ لێکۆڵینەوە هەڵسەنگاندنێکی هەڵسەنگاندنی بۆ تەواو ئەکەین ئینجا دواتر ئینجا لەبەرئەوەی بەرنامەکە بۆ ترسناکیەکی دادەنرێ. زۆر زۆر خەتەر هەیە لە بەکارهێنانی کراسێک بۆ هەموو مناڵی سەر زەوی بەرنامەیەک بۆ هەموو مناڵی مناڵی سەر سەر زەوی. زەوی من بۆ هەموو مناڵەکان ئەوە ترسناکیەکی زۆری هەیە و دواتریش ئەبێ باجی بەین و ترسناکەکەوێتەوە. کاتێ بڵێین ژینگەی خێزانێکی تەندروست لە تەواوی سەنتەر و دکتۆرەکانی دنیا باشترێکە بۆ منداڵێک کە نەمانەوێت ئەو گرفتانەی بۆ دروست بێت. هەر لە تەعالیمی دینیشا ئەوەندەی کە گرنگی بە خێزان خێزان ئەدا دەدرێت گرنگی بە هیچ شتێکی شتێکی تر تر نادرێت نادرێت یانی بەڵێ. ئەوە یەکێکە لەو شتانە دووەم شت ئەوەی کەوا جوانترین دامەزراوە لە ناو کۆمەڵگەیە بریتیە لە دامەزراوەی خێزان خێزان. پێش دامەزراوەی مەدەنی و دامەزراوەی ئەکادیمی و دامەزراوەی هەم لە هەمووی گرنگتر خێزانە خێزانە ئێمەش خێزانە بێ بەکار بێنین تەواو. نابێ بە هیچ شێوازێک بە هیچ شێوازێک ئەو مناڵانە ئەتوانرێت لە شوێنێکا ڕێنمایی وەربگرێ بەڵام ئەبێ چی بکا ئەبێ لە خێزانا چاک بکرێن بە دایک و لەبەرئەوە ئەبێ باوکێکی پڕ خێزانەکانی زانیاری دروست دەوروبەریش بکرێن. بەڵێ ئەبێ ئێمە ئەو ئیش لەسەر واکەین بە تایبەتی خێزان ڕۆشنبیرەکەین تەعلیمەکەین بەڵام مەعەلئەسەف هەندێ دایک و باوک هەیە ئەوە ناکا دایک و باوک هەیە ئەڵێ چی ئەڵێ من مناڵ ژیانی خۆم بۆ مناڵەکەم تێک نادەم مناڵ هەیە دایک و باوکێ پێی پێی وتم وتێتی من مۆبایلەکەم ناتوانم واز لێ بن توان واز لە کوڕەکەم بێنم دایکە بۆ وای پێ ڕاست دایکە بۆ پێم وتوە دادە گیان تۆ ڕۆژی وا هەیە 20 جا خۆی گۆڕە 20 ڕسمی پرۆفایلی هینەکانی فەیسبوک پەیجەکانی نەکانی ئەگۆڕێ پێم کۆمەڵایەتەکان وتوە تۆ دایکی مناڵێکی خەریکی ئەو کاتە بدەرە مناڵەکەت چی وەڵا من لە ژیانە بەس تام لەوە ئەکەم ئەمە چۆن مناڵی پۆ چاک دایکا ئەکرێ دایکەکە ئێمە بێ منداڵ مشکلەکان چۆن هەندێک پەروەردە دایک بێ و باوکمان هەیە سەلیقەیان زەعیفە ئێمە ئەوانە زۆر عەزیەتمان ئەدەن خۆی کەم خۆی کەم بڵێین ئاستە لە ڕووی عەقڵیەوە لە هەستی ڕووی چیەوە نا بەرپرسیارێتی لە خۆی هەست هەر خۆیان لەوانەن کەوا بۆ نمونە کامڵ نین لە ڕووی عەقڵیەوە لە ڕووی ئیجتماعی ئێستا خێزانیان دروست کرد و مناڵێکیان هەیە چی پێڵێ ئەو خۆی نایزانێت تا بزانێت تەطبیقی کە ئێمە گرفتمان هەیە لەمانەیە بەڵام ئەمانە ئەبێ دواتر چی بکرێت ئەبێ کە ئێمە ڕۆین چێکن کەسوکاری بەکارێن مامی خاڵی پوری کەسی ترێ دۆزیەوە نەک لە سەنتەرا چکە لە سەنتەرا مناڵ هەرچی سیفەت هەیە گوێزێتەوە خاستن تۆ مناڵێکە عیبەی هەبوو گرفتی هەبوو کێشەی هەبوو ئەم کێشانە بگوێزرێتەوە بۆ مناڵێکی تر ترسناکە بێتەوە ئە لێرە ترسناکەکەیە ئینجا نیزامی فەردیش هەموو سەنتەرەکان کە باسی ئەکەن ئەڵێن ئێمە نیزامی فەردی بۆ ئەوە شێ پێڕەو ئەسلی نییە ناکرێت. هەر لە بینینێکە کە مناڵەکان لێکەکەون ئەوەندە بەسە بۆ ئەوەی زۆر زەرەر لە یەک بدەن. زۆر باش کەواتە دەبێت لە کۆتاییدا بڵێین با مافی منداڵەکانمان پێشێل نەکەین یانی پەروەردەکردن ئەرک و واجباتی دایکە ئەوە ناگەیانین بۆ نمونە منداڵەکە ئیهمال بکرێت دایکە بۆی کار و باری ڕۆژانەی ماڵەوەی بەڕێ ینی بە جوانی بەڕێ بکات و دەنگە دەنگ و هاوار و شت ڕشتن و ششکاندنی سێ قسە منداڵەکە زۆر نەبێت گرنگە. شاشەکەی دەخاتە بەر دەستی بەڵێ سێ قسە زۆر گرنگە بۆ بەڵێ مناڵ بۆ دایک و باوک ئێمە نابێ مناڵەکانمان بەس بەخێو کەین پەروەردە ئەبێ کەن پەروەردەی کەین ڕاست. ئێمە مناڵەکانمان نابێ هەموو تام و چێژێکی بۆ دروست کەین چونکە هەموو تام و چێژێکت بۆ مناڵ دروست کرد مناڵ ناوەسێ داوای هی ترە کات تۆ دواتر تێکەوی تموحی زیاتر دەبێت دواتر بۆ خۆت تێکەوی ناتوانانی باوک و دایکێکی تەندروست پێ وەخت بەڵێ. سێیەم شتیشیان ئەبێ ئەو حەزانەی کە پێویستن ئەوانە بکەی ئەو حەز بە تایبەتی تۆ ئێسا حەزی دایک و باوک خۆی جێگیرە ئەزانێ چی تەندروستە بۆ مناڵەکەش زانێ چی ناتەندروستە بێ ئیش لەسەر ئەوە کەین خاڵی سێیەمیشیان ئەوەی کەوا زۆر زۆر گرنگە لەوەی کە زۆر موهیمە نابێ ئێمە ژیانی خۆمان وەکو خەڵک لێ بکەین خەڵک هەمووی سەقات بووە ئەگەر هەیە ساڵێ کاکە هەموو خەڵک مناڵەکانی تر مۆبایلی پێ نابێ ئێمە وەک خەڵک وابین چونکە من بەرپرسیارم لە مناڵەکەم ئەبێ بزانم من ڕێگە و تایبەتمەندی خۆم دروستەکەم لە تەربیەت و سروشتی عایلی خۆمە تاوەکو بتوانم مناڵەکە نابێ وەک خەڵک بین چونکە ئێمە ئێستاکە زۆرێک لە ناو ئەوانەی بە تایبەتی مامۆستایانە زۆر ئەو تەقلیدە دروست بوو گشتی ژیان ئێستا بۆیە سەرێکی ڕۆژ ڕێژەی هەرە زۆری ئەو مناڵانەی کە تووشی ئەو گرفتانە بوون زۆریان دایک و باوکیان مامۆستایە کەمە ترسناکیەکەیە لەبەرئەوە نابێ کاتێکی وەک خەڵک کەمی. بژین نابێ وەک خەڵک بژین ئەبێ خۆمان لە خەڵک جیا بکەینەوە پەژارەمان مناڵەکانمان بێ ئەو وەختە مەئجورێشە بین خوای گەورەش ئەو وەختە ئەجری دایکایەت و باوکایەتیمان ئەداتێ. ان زۆر شاء اللە. سوپاستان ئەکەم. سپاس بۆ ئێوە بینەرانی بەڕێزم لێرە هاتینە کۆتایی بەرنامەکەمان سپاس بۆ کاک دکتۆر ملکۆ کە زانیاری زۆر گرنگ و وردی پێ بەخشین سپاس بۆ هاوکارانم سپاس بۆ ئێوەی بینەر کە تا ئێرە لەگەڵمان بوون خواتان لەگەڵ.